هەڵەبجە لە دوای خنکانی شاعرێکی دوورە وڵات تونتون گرتیا مەزی شعرەکانی ئاوازدانەرێکی غەمبار ڕوفاتی پیرۆزی پڕکرد لە گۆرانی سیاسیەکانی وڵات کردیان بە کارتێکی بەهێز جەستە ساردەکەی هەڵەبجە دیسان خرایەوە سەر مێز دواتر کرا بە دەسڕی سواڵ پاشانیش کرا بە بەرماڵ هەتا ئەمڕۆش جارێ ئەکرێ بە ریپۆرتاژ جارێ ئەکرێ بە مۆنۆمێنت جارێ ئەکرێ بە دیوەخان لە سەر تا سەری دنیاوە میوانی دێت ئەم هەڵەبجە کۆسکەوتووە بە قەت چیز و خاوی هەیە ناوی هەیە بەڵام هەڵەبجەی بریندار بەڵام هەڵەبجەی بە ئازار ئەیکەن بە هەزاران شت و کەچی نایکەنەوە بە شار